سلام علیکم کاکە کورە باش کاکە سەرکار کورە هەواڵتان ساعتتان کوا تەندروستیتان کوا الحمد خەوزە گەلە بەخێراتن بایزاغە لەبەرەوەی گوندێکی زۆر قەرەباڵغ نییە ئەگەر کە ئەنگۆمان دیت گوتمان کاکە با بچنە کنە ئەو دوو گەنجەی کاک ڕێباریش گوتی گوتی ئەو برادەرە page ی گوندی لەکنە ئەو زە بازارێ پێشی بچمە کنەوی ئەتو دوو قسەمان لۆ کە بابزانم سلامەت کە یاخوا بە قوربان بە چ خەریکی چ دەکەی وەکو گەنجەشی بایزاغەی وەڵی الحمدلله فەلاعەتیە و عیوانداریە لێرە خەرکی گوندی خوا بە زیاد بی ئەمن خۆم لێرە نیمە بەس الحمدلله لێرە فەلاعی دەکەین و دەغرودانی دەچینن گەرمە و ئەوە جائر ئێستا لۆ بگوندی ڕازین کاکە وەڵاهی ئەمە پێ ڕازین پێکتان لێرێ و پێکتان لە شاری و ژیانەکە ئەو هەلی هاتی کاک سەرکار چ بکەین ئەوەندی بابرێن ئەلێرە چ فەسڵێک زیاتر لێرە نا ئەمە زیاتر وەختی دروێنە و درونە و برێ درونەی دەکەین و وەختی باران و ئەو وەختانە لێرە زیاتر کەمتر وەختی برێ سەرما سۆڵە و ئەوەی لە بۆی کەمتر یعنی بەرهەممان هەیە کەمتر ئەو سات چت کردە ئەو سار دەغرودانمان کردی الحمدلله الحمدلله بیستانتان کردە بیستان بەخوای ئەو سار خراپ بوو لا والله تا ئەو سار باران باش بوو باران باش بوو بەس لێرە بەدواوە ئیشاڵا ئەگەر بیستانەکانمان شین بن ئیشاڵا لێرە بڕک تاخرتر دەبیتن بەخوای بڕک تاخیر دەبێت ئەو سار لەخۆ دەزانین باران زۆر تاخیر بوو ئادی بابرێن چێر و مەڕ و ئۆشتانیشتان نیە ئەمە ناوەڵە ئەمە لێرە نیە بۆ لێم لە هەولێرە نە بارێکمان لێرە بارێکمان لەوێ بڕێک لە من زیاتر گوندی کاچێ ئەتوو کوی زۆر سپاس دەکەم بەخێر ناوت بەخێر ناوم سەفینە کاک سەفین بابرێن خزمانی گوندی گوتیان کاک سەفین page ی گوندی بەڕێوە دەباتن ئەم دەستخۆشی لێ دەکەم چکە ئەو گوندە حەقە مەسەلەن کەسەک هەبیتن کودرێ جوانی گوندی ئیش و کاری ئەو گوندەی پیشان بدا ئەوڕۆ بتونێت تۆڕە کۆمەڵایەتەکان وەسائلی سەریع لۆ گەیاندنی کار و چالاکی ڕۆژانەی هەر هەر جێیەک ڕۆژانە چ دەکەی بە چ خەریکی؟ بەڵێ سەرەتا بەخێرهاتنتان دەکەم زۆر سپاستان دەکەین بەخێر بێن بەم ستافە جوانە وەڵا من خۆم لێرە نیم باس لێرە نیم لە کۆیمە لە کۆیە بەڵێ لە کۆیمە بەڵام هەموو جمعان لێرەمە جمعان لێرە جار هەیە نابێتە جمعە ینی لە ناوەڕاستی هەفتەش دێمەوە و بەنیسەت گوندەکەشمان گوندی بایزاغەی شێخانە هەر هەموو دانیشتووان و خەڵکی گوندمان شێخانە و شانازیش دەکەین بە عاشیرەتەکەمان. ئەمن لە عفو لە دەستپێکی بەرنامەی گوتم ئەمن ئەوڕۆ هاتمە ناو خزم و ئامۆزای خۆم چونکە من شێخانم کاک. یاخۆ بەخێری پێ خۆشحاڵین بە هاتنتان. ئەزیزی. ئێمە هەر شێخانێک لە هەر ناوچەیەکی کوردستان بێ بە برای خۆمانی دەزانین. ئەزیزی کورد هەموو ئەمە هەموو برایەشن ان شاء اللە ئەو فەرق و جیاوازە نییە. نەک هەر شێخان هەموو لایەک بەڵام لەبەرنیسە لە خۆمان شێخانین زیاتر شێخانەکان بە برای خۆمان دەزانین. کچۆکە چی فەرقە؟ بەڵێ ئەتوش هەر برای خۆمانی ئەزیزی کاک سەفین ئەو شتانەی کە با بڵێن ڕۆژانە کە پۆستی دەکەی یان باسی دەکەی زیاتر کودێ تەرکیز دەکەی سەر چ یان زیاتر چ کار و چالاکی ئەو گوندەی پۆست دەکەی؟ وەڵا کاک سەرکار ئەمن زیاتر وێنە و ڤیدۆی گوندی گوندەکەی خۆمان دادنێم و لەگەڵ وێنەی کەسە مردووەکان چونکە زۆر پیاومان هەیە 20 ساڵ پێش ئێستا مردووە گەنج هەیە تەمەنی 20 ساڵە نەیدیتووە ئەگەر ئەو وێنەیە من دانم دەزانی 20 ساڵ پێش ئێستا یەکێک لە پیاو ماقوڵەکان لە گوندی بایزاغە ژیاوە. دەتەوێت ئاشنایەتێکی بی لە نێوان جیلی ئێستا و ڕابردوو. بەڵێ و زۆر عەز بە وێنەی کۆن دەکەم یعنی وێنەیەک بە جەماعەتێک گەنجێک لە شاییەک لە ساڵی دەست خۆش نەوەتەکان بیتن. وێنەکیان گرتووە ئەو وێنەیە وەک بڵێی بزرە بەڵام من لەو پەیجە دایت ئەنێم بۆ ئەوەی بیبیننەوە و ئەو جیلەی ئێستا بزاننەوە گەنجی جاران چۆن بوو دەستان خۆش بێ موفق زیاتر بن حەز بە ان شاء اللە. وێنە کۆنەکان دەکەم و بەڵام ڤیدۆ زۆر کەمە ڕاست. ڤیدۆ زۆر کەمە بەڵام وێنە زۆرە.